لگل نزیک بنوی یادی 24 سالی تاوانی نگریسی نفال لدفری گرمیان روزانه چالاکی جور به جور انجام دادره لو چوارچه ودا امرو لزانکوی گرمیان پیشانگای کی فوتوگرافی تایبت ببینی انفاکراوان للاین گروپی فوتوگرافرانی و دورو نمایش کرا هاوکات پیشانگای کی گوری کتیبیش کرایوا ام اوکو گروپی فوتوگرافی گرمیان ل چندین کارو چالاکی برجداری مان کردوا او کارو چالاکی امرو کاری لسرکین لسر انفالا ئێمە توانیمان لە ژێر ناوی لە شخەمی ئەنفال لە وێنەدا بە 28 تابلۆ بەشداریمان کردووەکو 28 ساڵەمین ساڵیادی ئەنفال هیوادارین لەم ڕێگەیەوە بتوانین خزمەتێکی بچووکی کەسوکاری ئەنفال بکەین ئەم دیار ئەم پێشەنگایە ئامانج تەوان هەموو کارەکەبێ ئامانج هەبێکنەوە ئەم پێشەنگایە هەموو ساڵێک و بە بەردەوامی مەبەستمان لی ئاشناکردنەوەی نوێە بەسەر چاوە تازەکان کە هەموو ساڵێک لە دوای یەک چاپەکرێ لە بوارە جیاوازەکان لە نزیکەی 1500 ناونیشان ئەبێت ناونیشان لەخۆ ئەگرێت لە بوارە سیاسیەکان بوارە کۆمەڵایەتیەکان واتە زانستە کۆمەڵایەتەکان لەخۆ دەکرێت قوتابیانی زانکۆ وەکنەوەیەکی باش تاوانی ئەنفال خۆشحاڵن کە بە تاوانەکانی ئەنفال ئاشنا دەکرێن مامۆستایەکی زانکۆش پێی وایە ئەو هەوڵانی کە دراون بۆ ئاشناکردنی نەوەکانی پاش ئەنفال بەو تاوانە گەورە هێشتا بە گوێرەی پێویستین سوور پێویستە ئێمە ئاشنا بین چونکە ئەوە بەشێکی مێژووی ئێمەیە ئێمە بە درێژایی مێژوو ئەوە تاوانمان بەسەر هاتووە زوڵمان لێکراوە پێویستە ئاشنا بین بەڕاستی بەڕاستی دەستخۆشی لەو لایەنانە ئەکەین کە ئاساون بە ئەنجامدانی بەکردنەوەی ئەم کتێبخانەی وهەروەها ئەو وێنانی کە نمایشیان کرد ئەوە زیاتر هەند یارمەتی خوێندکارەکانەدا کە جیلێکی تازەن کە ینی پێشتر ئەو شتانیان نەبینی و زیاتر ئاشنا نەبوون بە کارەساتی ئەنفال لە ڕێگەی ئەم شتان نەوە لە ڕێگەی ئەم پێشانگا و ئەم کتێبخانەیەوە ئەتوانن زیاتر ئاشنا بن بە کارەساتی ئەنفال لە ڕاستیە ئەگەر بڵێن هەوڵ نەدراوە ئەوە غەدر ئەکەین هەوڵ دراوە ئیش کراوە کتێب چاو کراوە چالاکی کراوە بۆ ناساندنی تاوانی ئەنفال بەڵام لە ڕاستیە لە ئاستی پێویست دانیە ئەکرێ زیاتر بکرێ ئەکرێ کاری زیاتر بکرێ ئەکرێ چالاکی زیاتر بکرێ بۆ نمونە ناوەندەکانی خوێندن کتێبی تیانە لەسەر ئەنفال زۆر دەگمەنە لە کاتێکە تۆ زانکۆ ئێستا بۆ نمونە ئەو کتێبخانە گەورە ئێمە بگەڕێ ئەتوانی کتێبەکان کە لەسەر ئەنفالە لەسەر تاوانی ئەنفالە بیان ژمێری لە کاتێکدا ئەبوو بۆ نمونە حکوومەت دەعمی بوونی ئەو کتێبانە بکە لە ناوەندەکانە زانکۆی گەرمیان وەک ناوەندێکی ئەکادیمی زانستی ماوەی 6 ساڵە لە دەڤەری گەرمیان کراوەتەوە ساڵانە لەگەڵ نزیک بنەوەی یادی ئەنفال و هاوکات لەگەڵ یادی تاوانی ئەنفالدا چالاکی جۆربەجۆر ئەنجام دەدا ئەو زانکۆیەش هاوکات لە مانگی چواردا لە ساڵوەگەری تاوانی ئەنفالدا لە دەڤەری گەرمیان کراوەتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان